دیارە چەمکی پۆلیسی کۆمەڵگەیی بۆ خزمەتکردنی هاوڵاتیانە و بۆ دروستکردن و هاوبەشیکردنی هاوڵاتیان بۆ دەستەبەرکردنی ئەمن و ئاسایش لە ناوچەکەمان دیارە بۆ ئەو مەبەستە کۆڕبەندێکمان ڕاگەیاند لێرە ئەندامانی کۆڕبەندەکەمان بە هەڵبژاردن لێرە دەستنیشان کرد هەر لە سەرۆک و جێگر و سکرتێر و ئەمین سندوقی کۆڕبەندەکە و هەروەها ئەندامان کە پێک هاتبوون لە سەررجەم زۆربەی دام و دەستگاکانی حکوومەتی هەرێمی کوردستان و هەروەها ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی